دەبین. دوایین تەوەر و گفتوگۆی ئەمڕۆشمان تەوەرێکی تەندروستیە و تایبەتە بە پێست. ئێمە زانین چەندین نەخۆشی باو هەیە کە ڕووبەڕووی پێستمان ئەبێتەوە، بەڵام ئەمڕۆ ئێمە زیاتر لەسەر بابەتی ئەگزیما بزانین چییە و چۆن ئەو کەسانە تووشی ئەبن و بۆ ماوەی تا چەند کاریگەری هەیە لەسەری و ئایا چارەسەرەکان خۆی لە چیا بینێتەوە و ئەو نیشانانە چین کە پێمان ئەڵێ تۆ ئەگزیمات هەیە. ئەمەش بێگومان پێویستی بە کەسی پسپۆڕ و پزیشکی پسپۆڕ هەیە تاوەکو دەستنیشانی ئەم بابەتەمان بکا و بابەتێکی زۆر گرنگیش هەیە کە ئەمڕۆ لە پاڵ ئەم بابەتە تەندروستیە گفتوگۆی لەسەر کەین ئەوەیە کە تۆڕە کۆمەڵایەتیەکان ئێستا کردویانەتە بابەتێکی باو بۆوەی کە بە شێوازێکی ناتەندروستی چارەسەر بۆم بابەتە بدۆزنەوە بزانین ئایا ئەمە ڕێگایەکی تەندروستە کە هاوڵاتیان بەکاری بێنن یاخود نا. بۆ گفتوگۆکردن لەسەر ئەم بابەتە میوانداری زۆر بەڕێز دکتۆرە گەشین کەمالمان کردووە پسپۆری جوانکاری و نەخۆشیەکانی پێست کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. دکتۆرە سڵاو لێبێ و بەیانی باش. سپاس بۆ ئامادەبوون. زۆر بەخێربێی. بەس باسی ئەکسیمایەکەین چییە؟ مەبەستمان چییە لەمە؟ بەڵێ. خۆی ئەتوانین بڵێین پۆلێنێکی بە چەند بەشێکی جیاوازەوە، بەڵام باوترینیان کە پێی وترێ atopic dermatitis ئەو ئێگزیمایە کە لە مناڵا کە لە دایک ئەبێت دروست ئەبێ. تەبعەن ئەم ئێگزیمایە بە جینات ئەگوازرێتەوە، واتە عاملی ویراسی کاریگەریەکی زۆر زۆری لەسەری هەیە بە بۆماوەییە، ئیتر ئایا لە باوانەوە یان لە دایکەکەیەوە لە هەر کەسێکەوە بێ لە ویراسەکەیا لەوانەیە مامی هەیبێ یان خاڵی هەیبێ شتێکی وا. ئەمە زیاتر بۆیە زیاتر جەختەخەینە سەر ئەمە چونکە زۆرترین حاڵەت بەهۆی ئەوەوە ڕووئەیا کە لە مناڵا ئەیبێ، بەڵام لە تەمەنێکا ئەم ئێگزیمایە ئەپەڕێ، مناڵەکە ئەیپەڕێنێ و کەمەبێتەوە حاڵەتەکەی، ئیتر وای لێیە لەوانەیە هەر نەیمێنێ، یان هەندێ جار هەیە بچێ بۆ دەستەکانی یان بۆ قاچی، یان هەندێ جار هەیە سەحەر خان پێش بەرنامەکە باسی ئەوەی کرد کە هەندێ جارێ ئێگزیما لەسەرا ڕووئەیا، ئەوەش شتێکی باوە. جاری وا هەیە کەسەکە یەت هەر بە بەردەوامی کڕێشی هەیە بەس دیار نییە حەتا باوەڕەکەن جاری وا هەیە نەخۆشەکە هاتووە دایکی هێناوێتی توێتی دکتۆر ئەمە ئەم کچەی من هەر ڕشکوشتی هەیە بە بەردەوامی کە سەیرمان بۆ کردووە ڕشک نییە هەر dandruff ی پێ ئەوترێ یانی هەر سەیرمان کردووە بەس لەبەرەی ئیکزیمای هەیە و پێستی وشکە ئەو کڕێشەی لەسەر پێستەکە دروست ئەبێ دایکەکە وا تێگەیوە کە ڕشک و ئەسپێ بێ یانی ئەوەش جیا. بە کڕێش دەرەکەوێ یان هەنێک جار ئەبینین هەنێ پەڵەی سوور بە تایبەت لە پیاوانە کامانە ناتاشن دەرەکەوێ. بەڵێ بە دڵنیایەوە بە پێی مەرحەلەکەشی ئەویش ئەگۆڕێ بیدایەت بە پەڵەی سوور دەست پێ ئەکا بەس ئەو پەڵە سوورە ئیلا ئەبێ دوایی کڕێشی لەگەڵ بێ تەبعەن بە پێی جۆری کڕێشەکەش ئەگۆڕێ کڕێش هینمان هەیە ئیگزیمای چەورمان هەیە کە پێی وترێ seborrheic dermatitis ئەمەیان حاڵەتەکە جیایە. ئەو کەسانە زیاتر لە پیاوا ئەمەیان ڕوو ئەیا، ئیگزیمای چەور لە تەمەنی مراهقیا زۆر ڕوو ئەیا لە کوڕانی گەنجا و یان لە پیاوانە و تەقریبەن دەموچاویان T-zone یان چەورە بێ مەنتقەی دەوروبەری لوتیان هەستەکەی ئەقڵیشێ پشتی گوێیان یان سنیان کڕێشیش ئەکا و ئەقڵیشێ و بەهۆی سوریش گۆڕانی ئەبێتەوە. هۆڕمۆناتەوە بەڵێ زۆر جار پشتیان بە بالضبط بۆیە لەو تەمەنە بەڵێ بەهۆی گۆڕانی هۆڕمۆناتەوە لە هەمان کاتیشا ویراسەکەی کە باسمان کرد و ئیگزیمای وشکیشمان هەیە کە ئەوە حاڵەتەکە زیاتر ئەوە لە کچانا ڕوو ئەیا. و لە کوڕانیشا ڕوو ئەیا بە دڵنیایەوە بەس بەپێی جۆرەکە ئەگۆڕێ ئێگزیمای وشکیش ئەو کڕێشەی کە باسمان کرد ئەی بەپێی جۆرەکان ئەگۆڕێ ئێگزیما. نیشانەیەک هەیە بۆی کە بڵێی ئا ئەمە بە تەواوەتی ئەگزیمایە؟ ئەگزیمایە خۆی ئەبێ پزیشکی پسپۆری پێست ئەوە تەشخیس کا چونکە بەڕاستی یەک تەن نەخۆشی ترمان هەیە کە زۆر زۆر حاڵەتەکە لە ئێگزیما چێ و کەچی ئێگزیماش نییە یانی ئەبێ ئێمە سەیری کەین بە چاومان سەیری کەین و لەگەڵ ئەوەش هەندێ جارێ بە تاقی تەنیا بە ڕەسم یان بە چاو دەرناکەوێ ئەبێ dermoscope ی بخەیتە سەر واتە ئەو light ەی بخەیتە سەر کە هی خۆمانە کە ئایا ئەوە ئەگزیمایە یان ئەگزیما نیە واتە بە پێی حاڵەتەکە ئەگۆڕێ و تەشخیسەکەش بە دڵنیایەوە تەشخیسێک نیە بڵێی لە ماڵەوە یەکێک بیبینێ بڵێ ئەمە ئەگزیمایە بەس هەندێ نیشانەی هەیە کە. بۆ نمونە هەر کە کەسێک پێستی وشک بوو یان ئەها توێکڵ توێکڵ لێی بووە ئەڵێ بەخوا لەوانەیە ئەگزیما ئەگزیما بێ بەڵام شەرت نییە وابێ لەوانەیە بۆ نمونە نەخۆشی سەدەفیە بێ کە سەدەفیە ئەتوانین بڵێین وەکو خوشکی ئەگزیما وایە تەقریبەن هەمان شێوەیە کارلێکەکەی سووربوونەوەی لەگەڵایە کڕێشی لەگەڵایە بەس ئەوەیە ئەو تەبەقەکەی سەدەفیە پێوتێ silvery scale ی وەکو silver وایە یانی وەک ڕەنگەکەی وەکو زیو وایە. زیویە ڕەنگەکەی بەس ئێگزیما حاڵەتێکی ترە بەس دائیمەن ئەمە تەشخیسەکەی پزیشکی پێست ئەیکا بەڵام عامەتەن هەموویان چارەسەریان هەیە چارەسەرەکەش controllable ە یانی کۆنترۆڵی ئەتوانین نەخۆشیەکە بکەین بەس ناتوانین بڵێین curable ە واتە لە سەیاسە چاکی کەینەوە. زۆر باشە تۆرە زۆر جار ئێمە پرسیاری ئەوە کەین هۆکارێک هەیە کە توشی ئێگزیمامان بکات؟ بەڵێ بەڵێ. سوئالێکی جوان بوو چونکە ئێستا ئێمە وتمان چەند هینێکی هەیە چەند جۆرێکی هەیە وەنیە ئێمە وتمان زۆرترینیان بەهۆی جیناتەوە بەڵام ئێگزیمایەک هەیە پێوترێ occupational eczema واتە ئێگزیما بەهۆی بەهۆی ئیشەوە. واتە نەخۆشەکە لە هەموو ژیانی ئەگزیمای نەبووە. پیاوێکە لە پڕێکا ئیشەکەی ئەگۆڕێ بۆ نمونە ئیشی wireman یەکە یان ئیشی شتێک ئەکا کە زۆر تەعامولی لەگەڵ چیمەنتۆیایە ئیتر کرێکارێ بێ هەر ئیشێکی وابێ سەیرەکەی ئەوەنە repeatedly ئەوەنە بە بەردەوامی ئەو چیمەنتۆیانە و wire ە بەر دەستی ئەکەوێتەوە وای لێ توشی نەخۆشی occupational eczema ئەبێ کە ئێگزیمای ئیشکردنە بە تایبەت لە خۆیا دروست ئەبێ ئەم جۆرە ناگوازرێتەوە بۆ مناڵەکەی چونکە بەهۆی فاکتەرێکی ویراسیەوە توشی نەبووە بەهۆی فاکتەرێکی دەرەکیەوە توشی بووە لەوە ئەچێ ئەگەر ئیشەکەی بگۆڕێ ئێگزیماکەی چاک ببێ. باشە بەڵام کەسێ دەستی بەر دەستی کەسێکە ئێگزیمای بەهیچ جۆرێ نەقڵ نابێ بەهیچ جۆرێ ئێگزیما نەخۆشیەکی هین نیە ساری نیە ساری نیە لە نەقڵا واتە من ئەگەر حەتا من جاری وا هەیە بۆی چونکە ئەو کەسانەی ئێگزیمایان هەیە زۆر خەفەت ئەخۆن کەیەن چارەسەر وەرئەگرن وازان دوور با نەخۆشی شێرپەنجەیان هەیە ئەوەنە خەت ئەوەنە هەز خەفەتی پێخۆن یان حەتا ئەوانەی سەدەفیەشیان هەیە من زۆر بەی کات لە کلینیکی خۆم بۆ ئەوەی نەخۆشەکە هەست بەو کەمیە نەکا بە بێ دەستکێش فەحسی ئەکەم بۆی هەست بەوە نەکا کە ئەو پیسە یان شتێکی وایە چونکە ناخۆشە ئەو شتە. دکتۆرە بەڵام مەرجە هەموو خورانێک ئێکسیمای بێت؟ نەخێر شەرت نیە هەندێ چونکە جار زۆر جار هەیە سووربوونەوە ڕۆیە بەڵێ زۆر جار بەڵێ. بە تایبەتیش با بیبەسینەوە بە مناڵەوە دایک یەکسەر ترسێکی لێ نیشێ زۆر ڕاستە. ڕانەکانی یان قۆڵەکانی سووربوونەوەیەک ئەڵێ مە ئەوەیەتی بەڵێ. ئەتوانین هەموو خورانێک بڵێین ئێکسیمای نیە؟ ئەتوانین بڵێین 70% بۆ 80 ی ئێکزیمایە بەڵام لە بیستەکەی تری نەخۆشیەک هەیە بەهۆی ڤایرۆسەوە ڕووئەیا لە تەمەنی مناڵا ڕووئەیا پێی وترێ viral rash ئەم نەخۆشیە ڤایرۆسێک ئەگرێ مناڵەکە هەفتەیە پێش ئەوە قوڕگێشەی بۆ دروست دەبێ کۆکە و پژمینی بۆ دروست دەبێ دوای هەفتەیەک ئەنجا نیشانەکان دەرەکەوێ کە ڕێک typical وەکو ئێگزیما وایە ئەبێ تۆ لە دایکەکە لە تۆ بگەیەنێ کە ئەم نەخۆشیەکە لە دایک بووە نەیبووە یان لە بەهۆی ڤایرۆسەکەوە تووشی بووە بۆ ئەوەی ئەو موشکیلەیە تێپەڕ کەیت و عیلاجەکەی بەسیترە وەک لە ئێگزیمای ئاسایی. باشە لایەنی دەروونی، قەلەقی، ئەمانە ئایا ئەتوانێ هۆکار بێ بۆ تووشبوون؟ زۆر پرسیارێکی جوانە چونکە بەڕاستی با پێت بڵێم لایەنە دەروونیەکە باوەڕەکەی هەندێ توێژینەوە هەیە کراوە باسی ئەوە کا quality of life واتە ئەو کەسە quality quality ژیانی چۆن بەسەر ئەبا. ئەڵێ دیقەتیان ناوە ئەو نەخۆشانەی سەدەفیانە یان ئێگزیمایان هەیە یان نەخۆشیە پێستەکانیان هەیە quality of life ەکەیان یانی quality ژیانیان زۆر زۆر خراپترە وەک لە کەسێک ئەگەر دوور با کانسەری هەبێ شێرپەنجەی هەبێ بۆ؟ لەبەرئەوەی ئەو کەسەی کە ئێگزیماکەی هەیە یان سەدەفێکەی هەیە هەموو لەحزەیە ئێمە یانی مع الاسف لە کۆمەڵگەیەکا ئەژین سوپاس بۆ خوای گەورە کۆمەڵگەی کوردەواری زۆر مورتەبتین بەیەکەوە بەڵام لە هەمان کاتا زۆر تەداخولی یەکتری ئەکەین یەعنی کەسەکە بۆ نمونە ئێگزیمای هەیە هەموو لەحزەی ئەڵێن ئەرێ وە بۆ ناچی بۆ لای دکتۆرێک چاکی کاتەوە ئەرێ وە باوکە گیان بۆ ناڕۆی فڵانە ناسم فیسارە ناسم ئێ خۆ چووە بۆ لای بەس وەک وتم. نەک دکتۆر کۆمەڵە ڕێگەی کوردیشی بۆ بەڵێ ئەوەشیان ئەوە شتێکی ترە کە ئێستا باسی ئەوەش ئەکەین یەعنی کەواتە خۆی لە خودی خۆیا حاڵەتە نەفسیەکە خۆی کەسەکە ئەڕوخێنێ خاسەتەن ئەوانەی دەوروبەرەکە جاری وایە بە باشە پێی ئەڵێن قەسدیان لەوە نیە بە خراپە بیڵێن قەسدیان لەوە نیە بیشکێنن بەس ئەوەنە پێی ئەڵێنەوە ئەمە ئیزعاجی ئەکا خاسەتەن لەو نەخۆشیانەیە کە دیارە بە جەستەوە یەعنی ئەگەر نەخۆشیەکی hidden بێ شاراوە بێ دیار نەبێ بۆیە دوربا ئەڵێ لە کانسەرا موقاڕێنەیان کردوە چونکە کانسەر دیار نیە کێ کانسەری هەیە و کێ نیەتی بەڵام ئێگزیماکە من ئێستە بۆ نمونە ئەگەر ئێگزیمام هەبێ من خۆم ئێگزیمای دەسم هەیە با هەر بزانن یانی بەس بەهۆی ئیشەوە زۆر بە مناڵی ئێگزیمام هەبوو و دوای ئەوە تێم پەڕانوە ئێستا زۆر دەسم کە دەستکێش زۆر لە دەسەکەم یەکسەر تووشی ئەبم حاڵەتێکی ئاساییە و بە بەردەوامی ئەبێ شێدارکەرەوەم هەبێ نەم بێ یەکسەر زۆر زۆر دەرەکەوێ لەسەر پێستم. کۆنترۆڵ ئەکرێ؟ وانیە؟ بەڵێ controllable ە بەڵێ خۆی بۆیە ئەبێ چارەسەرەکە زۆر ئاگاداری بی ئەگەر ئەو کەسە بە بەردەوامی فێر کرێ لە مناڵیەوە مناڵەکە حەتا تەنانەت مەسئولیەتی کرێم بەکارهێنانەکەی فێر کرێ کە چۆن بەکارێنێ و ئێگزیمایە زوو ئەپەڕێنێ خۆیە بۆیە ئەو کەسانەی کە ئێگزیمایان هەیە بێ تەسقیفێکی زۆر زۆر باش کرێن. باشە دکتۆرە زۆر جار ئەڵێن زانستی تەندروستی پێویستی بە هۆشیاریە یانی هۆشیاریەکی باشت هەبێت توانی ببیتە پزیشکەک بۆ خۆت چەند گرنگە ئێمە بە تایبەتی ڕۆژانە بەرکەوتنێکی وامان هەیە خورانێک دروست ئەبێ شوێنێک سوورە بێتەوە ئیتر دایکەکەی یان خۆتی دەرگای سەلاجەکەکەیتەوە مەڵحەمێک بەکارێنی ئایا لە خۆ بەکارهێنان دەرمان کارێکی تەندروستە؟ ئەگەر ئەو کەسە ئەوەنە تەسقیفی سەحی هەبێ بزانێ سووربوونەوەکە بەهۆی شتێکەوە ڕوویاوە ئەوە ئاساییە گەر شێدارکەرەوەی هەیە لە ماڵەوە بەکاری بێنێ بەڵام بەڕای من ئەگەر ئێستا بەڕاستی جەماعەت ئێوە زانن باسی کلینیکەکان مەکەن کە چەند زۆرە لە سلێمانیا و باسی سەنتەرەکانیش مەکەن کە چۆن زیادی کردوە خۆتان ئەزان هەر بە بەرچاوە زۆر زۆر زیادی کردوە بەڵام حەتا ئێستا ئیستیشارەکان زۆر زۆر بە 3000 نەخۆش ئەبیندێ so بۆچی نەخۆشێک لە خۆیەوە کرێمێ بەکار هێنێ کە هی ئەو نەخۆشیە نەبێ یانی کەواتە بەڕاستی. بەڕاستی facility سوپاس بۆ خوای گەورە لە وڵاتی ئێمە زۆر زۆرە بۆی نەخۆش بە هەرزان ببینرێ و بە زووش ببینرێ بەڕاستی ئێمە من خۆم ماستەرم لە بەڕیتانیا تەواو کردو ئێوە هەمووتان ئەوە ئەزانن ئێمە پزیشکمان هەبوو ئەگەر بۆ نمونە پزیشکێکی پسپۆری پێست بتەوێ ببینی لە ئەو بەڕیتانیایە ئەبێ شەش مانگ بۆ هەشت مانگ سەرەی بۆ بنووسی یەعنی ئیگزیما هەبووە ئەو لەسەر ئەو قسەی بەڕێزتەوە یەک قسەو لەسەر ئەوە بۆ ئەگێڕمەوە بیرمە ئەو کاتە لە 2013 کە لە کلینیکەکە بووم لە بارنێت بووم لە خەستەخانەی بارنێت دەوام مەکرد وەکو دکتۆرێکی international کە ماستەرە خوێنێ بیرمە مناڵێک هات لەگەڵ مامۆستاکەیا هاتبوو نەک لەگەڵ دایکیا مامۆستاکەی لە مەکتەب هێنابووی مناڵەکە بەبێ appointment بەبێ مەوعید بەبێ هیچ شتێ هاتبوو لەوێ دانیشتبوو ئەگریا مناڵە مامۆستاکە وتی ئەزانم appointment م نییە وتیان ئەمڕۆ بەر ناکەوێ یانی چی لە خۆتەوە هاتووی ئەم مناڵە دوای سێ مانە appointment ەکەی وتی من ئەمڕۆ لە مەکتەب خەوی لێ نەکەوتووە مڵ ئەهین عەفو ئاگای لە مەکتەب نەبوو هەر نوستووە لەسەر ڕەحلەکە یانی چی ئێوە نایبینن قەسدم لەوەیە یانی سوپاس بۆ خوا ئێمە الحمدللە بە زووترین کات پزیشک ئەتوانێ بیبینێ وەکو ئەو ژیانە نییە کە سێ بۆ شەش مانگ یان هەشت مانگ لەسەرەیا بێ تا یەک دەقیقە دە دەقیقە تەشخیسی کرێ بەڕاستیش مەوزوعی کات دانان کات دانانی پزیشک ئەوە حەزمە کرد لەم بەرنامەی ئێوە باسی کەم چکە دوێنێ لە ئینستاگرامەش کەی دکتۆرە گەشین comment ێکم بۆ هاتووە ئەڵێ دکتۆرە چەند کات ئەیا بە نەخۆش ئایا کاتەکە چۆن نییە خۆی کات لە جیهانە واییە وازان کات کە ئەی بە نەخۆش لێرە کەم ئەی کات لە جیهانا دە بۆ پانزە دەقیقە ئیستیشاریەیە ئەگەر GP بتەوێ ببینێ ئەگەر consultant ێ بە 500 دۆلار بتبینێ لەوەچێ 20 دەقە بۆ 25 دەقیقە بێ واتە ئێمە بە بڕێکی زۆر کەم پارە نەخۆشەکان ئەبینین کاتیشیان دە دەقیقە ئەیینێ و هەندێ جارێ ئەچێتە چارەکێکیشەوە بەڕاستی ئەمە خۆشبەختیە بۆ نەخۆشەکانمان بۆ چارە یانی چارەخوازەکان ئەبێ دڵیان بەو شتە خۆش بێ کە پزیشک زوو ئەیان بینێ زوو تەشخیسیان ئەکا و لە هەمان کاتیشا چارەسەر وەکو ئەو وڵاتانە ئێستا هەیە لە وڵاتی ئێمەیا کەواتە گەلێکی خۆشبەختین بەڕاستی. یەخوا ئیشەڵا تەندروستیش بین کە پێویستمان بە سەردانی پزیشکیش نەبێت بەڵام ئەبێ ئاگامان لە خۆمان بێ. جا ئێستا ئایا وەرز، ئەم خاک و خۆڵبارینەی هەوا ئەمانە هیچ کاریگەری هەیە؟ کاریگەری نەرێنی لەسەر ئەمە؟ بەڵێ کاریگەری نەرێنی زۆر زۆر هەیە چونکە dust و mite کە بە ئینگلیزی وای پێوترێ ئەوانەی غبار یانی بە عەرەبیان نازانم بڵێم چی بە کوردی یانی خۆڵبارینەکە و ئەو تەپ و تۆزە ئەمانە هەمووی کاریگەری خراپ لەسەر پێست دروست ئەکەن خاسەتەن ئەگەر کەسێک ئێگزیمای هەبێ یان کەسێک سەدەفیەی هەبێ زیاتریش بەڕاستی focus ئەخەینە سەر ئێگزیما چونکە هەندێ جاری حاڵەتی ئێگزیما هەیە ئەو لەو غوبارەیا و لەو خۆڵەیا ئیتر کۆکە و پژمین و شتیشیان بۆ دروست دەبێت، تەنها ئەوە ناگەیەنێ کە بەس پێستیان ئاڵۆشی بۆ دروست بێ و سووربوونەوە، بگرە ئەچێتە ئەندامەکانی تری جەستەشیان، کۆئەندامی هەناسەش ئەگرێتەوانێ. باشە باسی بابەتێکی کەمان کرد، خۆشم لە پێشەکیەکەیا ئاماژەم پێیا، زۆر جار بەداخەوە ئێستا تۆڕە کۆمەڵایەتیەکان چەنە ژیانی داگیر کردوین زۆر جار بەڕێی هەڵەشامان بە باس لەوە ئەکرێ تۆ نەخۆشیەت هەیە وەرە بەم دەرمانە لە زووترین کاتا چارەسەرتەکەین لە زووترین کاتا ڕیکلامێکی زۆر زۆر بڵاو بێتەوە بەڕێزتان بە شێوازێکی چکە تەندروستی زانستە ساڵ بە ساڵ لە پێشکەوتنە و شتی بابەتی تازەش یەت بە پێی بەڕێزتان وەکو دکتۆرێکی پێست ئایا ئەمە ڕێگەیەکی تەندروستە خەڵک بەکاری بێنێت؟ بەڵێ حەزم کرد ئاماژە بەو مەوزوعە بکەی لەبەرئەوەی بەڕاستی ئێستا وای لێهاتوە social media ئەبینی بەم ڕۆژگارە ئێمە کۆمەڵەی پزیشکانی پێستمان هەیە ئەبینین ڤیدیۆمان بۆ نێرن سەیرەکەین باسی کەسێک ئەکا بەبێ هیچ professionality یە هیچ professionality نیە نازانم لە کوێوە ئەو عیلمەی هێناوە ئەڵێم من چارەسەری ئیگزیما لە سەیا سا ئەکەم هەر هەفتەی پێشوو بوو نەخۆشێکی خۆم هەبوو بوو لای من چارەسەری وەرگرتووە بەس کۆنترۆڵ بووە بەس ئیتر هاکە ئەگەڕێتەوە لەو کاتەی کە ئەگەڕێتەوە تەبعەن ئەبێ بە نەخۆش بڵێی کە نەخۆشەکە دەگەڕێتەوە چوە سەردانی هەولێری کردووە شاری هەولێر لەوێ کەسێکی نەشارەزای لێیە کە ئەچێ ئەیتاشێ قژی تاشراوە کچێکی گەنج گەنج ئەمەی پێشەوەی درێژ درێژ دواوەی هیچی پێوە نەبوو قژی تاشراوە ئەمە لە بەرەی سەدەفیەی هەیە یان ئیگزیمای هەیە ئەچێ بۆیە تاشێ تەبعەن لە نەخۆشی سەدەفیە خراپترین وەزعە مەوزوعی تاشینەکە چونکە شتێک دروست دەکا پێوتێ Koebner phenomena بیدایەت چاک چاک ئەبێتەوە هەفتەیە دوو هەفتە تا مانێ بەس دوای ئەوە زۆر بە خراپی بزەبت نەخۆشەکەش وای لێ هاتبوو زۆر زۆر بە خراپی وەزعەکەی خراپ ببوو so لەوانەیە بۆ ماوەیەکی کاتی شتەکەو بۆ cover کا بەس ئەمە وەک وایە چاوت دولەڕۆیەوە کوێر کا لە ئەو شتە ڕاستیەکە نەبینی تۆ سەیری کە ئێمە دائیمەن ئەڵێن guideline هەیە بۆ چارەسەرکردن guideline ئەوەیە پرۆتۆکۆڵێکە تۆ لەسەری بەردەوام ئەبی ئێمە ساڵانە بۆچی ئەچین بۆ ئەو کۆنفرانسانە لە جیهانا ئێستا من 25 ی نۆ دەعوەتم لە EADV لە ئەمستەردام ئەچم بۆ هەموو ساڵێ من ئەندامم لە کۆمەڵەی پزیشکانی پێستی بڵێن ئەوروپی باشە. بۆچی ئێمە کە ئەندامین لەوەیە ئەبێ هەموو ساڵێ attend ی ئەو کۆنفرانسە بکەین و لەوێ بەشدار ئەبین باشە بۆی update مان باتێ لەسەر ئێکزیما لەسەر سەدەفیە لەسەر هەموو نەخۆشیەکانی پێست so کەواتە ئەخیر update لە 2024 کە ئەداتێ ئەم ئەم مانگی نۆیەیە پێت ئەڵێ ئەوە بکە و ئەوە بکە ئێمە نابێ لە خۆمانەوە شتێ بکەین چونکە ئەمانە توێژینەوەیان کردو ئەنجا گەیشتونەتە ئەو قەرارە نەک کەسایەکی نەفام دو لە ڕوی بەڕێزتان بچی سەردانی کەی بۆی چارەسەرە بۆ بکا بە دڵنیایەوە زۆر زۆر هەڵەیە. زۆر باشە جا دکتۆر ئێستا با بێینە سەر ئەوەی کە مادام ئەم با بڵێین نەخۆشیە بە کۆنترۆڵ کردن چارەسەرەکرێ کەسێک کە توشبوو ئەبێ چۆن ئاگای لە ژیانی بێت؟ بەڵێ ئەگ ئەو کەسەی کە توشبوو یەکەم شت کە ئەبێ پێی بوترێ بڵێین باوکەکەم ئەم نەخۆشیەی تۆ ئەگەر حاڵەتەکە ئیگزیمای وراسی بێ و درێژخایەن بێ حاڵەتەکەی تۆ ئەگەڕێتەوە سەر ئەمە یەکەم نوقتەیە چونکە تۆ لەو کاتەیا پزیشکەکە متمانەیە دروستەکا لەگەڵ نەخۆشەکە دوایی نەخۆشەکە ئیزعاج نابێ بۆی بڵێ با بۆ هەرچانە بووم بۆ هەرچانە بووم بەڵێ ئێمە وەک وتمان treatable ە چارەسەری هەیە بەڵام curable نییە لە سایاسە چا نابێتەوە یعنی لەوانەیە وای لێبێ لە سایاسە دەرنەکەوێ لەسەر جەستەی کە هیچ هەیە بەس هەیر هەیە لە ناوەوە. لەبەرئەوە ئێمە ئەبێ چی پێ بڵێین؟ ئەم ئامۆژگاریانەی پێ بڵێین. یەکەم شت ئەبێ بە بەردەوامی شێدارکەرەوەی تایبەت بە خۆی هەبێ، پێستی بە بەردەوام شێدار بێ. ئەم شێدارکەرەوەیە ئەبێ پزیشک بۆی بنووسێ. ئەبێ بۆنی تیا نەبێ، ئەبێ پارفومی تیا نەبێ، پارابینی تیا نەبێ. ئەبێ ئەو شێدارکەرەوەیە تەبعەن دوو جۆرمان هەیە، هەیە ئاوەکە لە ژێر پێستەکە trap ئەکا و نایەڵێ تەبخیر کا. خۆی سەبەبی ئێگزیما ئەگەر میکانیزمی ئێگزیما باس کەین چییە؟ شتێک هەیە مادەیەک هەیە لە پێستا لە پێستی هەموو کەسێکا هەیە خوای گەورە دروستی کردووە ناوی natural moisturizing factor ە NMF واتە فاکتەری شێدارکەرەوەی پێست خوای گەورە یایەتی بە ئێمە کە ئێمە تۆ دیقەت یاوە کە زۆر لە حەماما ئەمێنینەوە لە پڕێکا دوای نیو سەعات ئێستەکەی پێستە ئاوا موجەعە دەبێ و چرچە بێ ئەو ئەو natural moisturizing factor ە ئیتر وردە وردە کەمە بێتەوە لە پێستەکەیا لەبەرەی تۆ زۆر زۆر معەڕەزیەکەی بۆ ئاو بەڵێ بەڵام ئەمە خۆی دروست دەبێتەوە لەبەرئەوەی تۆ ماوەیەکی کاتیە ئەو شتە و moisturizer بەکارێنی کە مورەتیبەکەیە کەواتە بێ کەسەکە تێگەیەنێ کە بە بەردەوامی شێدارکەرەوە نەک لە ڕۆژێکا جارێک بەکاری بێنێ بێت دە جار پانزە جار بەکاری بێنێ یانی دوو سێ سەعات جارێ شێدارکەرەوە بەکارێنێ لەو حاڵەتەی کە acute phase ە کە حاڵەتەکە حادە دوای ئەوە کرێمی ستیرۆید بەکار هێنێ لە حاڵەتێکا کە سووربوونەی زۆری بۆ دروست ئەبێ و چەند ئامۆژگارییەک هەیە ئەمە چارەسەر نییە ئەمە پێی ئەوتێ کە چی بکا و چی نەکا یەکێ لەوانە حەمامی گەرم نەکا. یەکێ لەوانە friction واتە لێخشان نەکا نەیخورێنێ نینۆکی کورت کاتەوە چونکە کە نینۆکە کورت بێ ناتوانی کە زۆری خورێنی زۆر ئاڵۆشی دروست ناکەیت و هستامین لەسەر پێستەکە بالضبط دروست نابێ هستامینەکە ناڕژێ و دوو ئەونەی تر سووربوونی بۆ زیاناکا حاڵەتی مەوزوعی خواردن مەوزوعێکە ئێستا لە 2013 وە ئەڵێ خواردن ڕەبتی نییە بە ئیگزیمای مناڵیەوە واتە گەر مناڵێک ئیگزیمای هەبێ خواردن کارلێکی لەسەر پێستی نییە واتە گەر هێلکە بخوا موشکیلەی بۆ دروست ناکا بەڵام لەوانەیە ئەو مناڵە خودی خۆی دوو نەخۆشی هەبێ یەکێکیان allergy to food حەساسیەتی بۆ خواردن هەبێ یەکێکیان ئێگزیمای هەبێ و دوانە دوو شتی جیاوازە so بۆیە ئێمە کە مناڵێک ئێگزیمای هەبێ پێی ناڵێین ئەوە نەخوا و ئەوە نەخوا ئیلا لە حاڵەتێکا گەر هەست کەین خۆی خراپ ئەبێ بەو شتە ئەوە نەخۆشیەکی تر ئەبێ ئەو کاتە دوو نەخۆشی هەیە. دکتۆرە وەک دواین پرسیاری من زۆر کەسێ با باسی کێمەش بکەین پەڵە دروست ئەبێ لەسەر جەستەی بەتایبەتی ئەو شوێنانەی کە ئێمە بەدیارەوەیە بە ڕۆژ دەست و دەم و چاومانە لە دەستیا چەند پەڵێ دروست ئەبێ ئیتر ئەمە گوێی نایەتێ لەوانەیە ئەمە بەرەو زیاد بوون بڕوا ئەم پشتگوێ خستنە خراپە یاخود ئەبێ بڕوا چارەسەری بۆ بکەن؟ جەنابتان قەستان لە پەڵەی قاوەییە وەنیە؟ ئەو نوقتە قاوەیەکان ئەڵێی. بەڵێ ئەوە typically پێی ئەوترێ lentigo یان lentigo یەعنی چی؟ یەعنی خاڵی خۆر و پێشی ئەوترێ خاڵی تەمەن. چونکە ڕەبت کراوە بە تەمەنەوە، بەڵام هەندێ حاڵەتمان دیوە تەمەنەکەی زۆر گەنجە جارێ 30 بۆ 35 ساڵە کەچی ئەو حاڵەتەی هەیە ئەمەش نەخۆشیەکی نەخۆش ناتوانین بڵێین نەخۆشیە چونکە شتێکی ئەوە جوانکاریە یانی نەخۆشیەکی خراپ نییە بەس ئەو خاڵانە کە دروستە بێ لە جەستە عامیلە ئەساسیەکەی ویراسەیە دیسان لەوانەیە لە دایک و باوک و باوانیەوە بۆی مابێتەوە هی وایە لەسەر سنی دروستە بێ هی وایە لە دەموچاوی زیاتر کارلێکی خۆر زۆر دەوری هەیە چونکە خانەی melanocyte ەکان active ئەبێ لەو کاتە ئەوە چارەسەرەکەی زۆر بەسیتە گەر پەڵەی خاڵی سەر دەست بێ هەر بە لەیزەر ئێستە سوپاس بۆ خوا لەیزەری زۆر متطور هاتۆتە کوردستانەوە هەر بە لەیزەر وەزعەکەی حەل ئەکرێ. زۆر زۆر سوپاس بۆ زانیاریەکانی سوپاس بۆ ئێوەی ئازیزیش دەستتان خۆش بێت سەلامەت بن.